ساڵتان لەبێت بینەرانی کورسات نیوز. بناوڕە تۆفیقم لە خێمشەوی پانۆراما پێتانگەیشتینەوە بۆ قسەوباسکردن لەسەر کارەساتی تەندروستی و ئامادەکاریەکان بۆ جەژنی قوربانی پیرۆز. جەژنی قوربان لە هەموو لایەکتان پیرۆز بێ. هیوادارین ئەم جەژنە بە خۆپارێزیشی توندەوە بەڕێ بکەن، چونکە وەک ئاماژەی بۆ دەکرێت و وەک وەزارەتی تەندروستی ئەڵێت ڤایرۆسی کۆرۆنا لە هەڵکشاندایە و لە خێرا بڵاوبوونەوەدایە. لەوە چێ بچینە هێڵی سوورەوە. بەڕاستی ئەمە ئەبێتە کارەسات و مەترسیەکی گەورە بۆ خەڵکی هەرێمی کوردستان. ئەمشەو ئێمە مانەوە گفتوگۆ بکەین لەسەر بەرزبوونەوەی ڕێژەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان و ئامادەکاریەکان بۆ مەبەستە. هاوکات جەژنی قوربانی پیرۆزیش کە بەیانی یەکەم ڕۆژە ئامادەکارێکی زۆر کراوە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. ژمارەیەکی زۆر لە گەشتیاران بیانی و هەروەها عەرەباتونەتە شارەکانی هەرێمی کوردستان و شوێنە گەشتیاریەکان و دەروازەکانی شارەکانی هەرێمی کوردستان لە ئێستادا پێشوازیەکەن لە گەشتیاران. ئەم پێشوازیکردنە چۆنە بێ لە ڕووی ئامادەکاریەوە چۆنە بۆ لایەنی گەشتیاری و هەروەها لە ڕووی تەندروستی خۆپارێزیەوە؟ مەترسی تێکەڵبوونی ئەم ژمارە زۆرەی گەشتیار بە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە داهاتوودا چی دەبێت؟ مەترسی ئەبێت یاخود نەخێت؟ ئەمشەو لەم بابەتانە گفتوگۆکەین بە میوانداری هەرێک لە میوانە بەڕێزەکانم لە ستوودیۆی سلێمانی دکتۆر یاد نەقشبەندی و تەبێژی تەندروستی سلێمانیم لەگەڵە دکتۆر یاد بەخێر سوپاس دەکەم. هەروەها کاکشاب ئەحمەد قایمقامی قەزای کەلار کە بە سوپاس و جەنابی شار لە کەلار لەگەڵمانن. کاکشاب سڵاوت لێ بێ. هەروەها بەڕێز کاک نەریمان فازڵ و تەبێژی گەشت و گوزاری هەولێر کە لە شاری هەولێرەوە لەگەڵمانە. ئەگەر بە ڕوخسەتی میوانەکانم سەرەتا لە کاک نەریمان فازڵەوە دەست پێ بکەم لە هەولێر. کاک نەریمان، جەژنە پیرۆز بێ و لە میوانەکانی کەشم و لەسەر جەمبینەران پیرۆز بێت. دیارە ئامادەکاری کراوە بۆ پێشوازیکردن لە ژمارەیەکی زۆر لە گەشتیار لە هەرێمی کوردستان. سەرەتا ئەمەوێت لەوە دەست پێ بکەین، چونکە هەموو لایەکمانە زانین ئێستا ئامارەکانی کۆرۆنا لە هەڵکشاندایە. ئێوە وەکو بەڕێوەبەرایەتی گەشتیاری لە هەولێر و شارەکانی دیکەش هەمانگیتان چۆنە بۆ پێشوازیکردن لە گەشتیاران لە هەرێمی کوردستاندا؟ فەرموو. بڵێ، ئێوارەتان باش. سلااو لە ئێوە، سلااو لە بینەران. بگومان ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری هەولێر لە هەموو بۆنەکاندا ئامادەکاری تایبەت دەکەین بۆ ئەم بۆنەیە. بۆ ئەم ساڵیش بۆ پێشوازیکردن لە جەژنی قوربانی پیرۆز ئێمە لە چەند ڕۆژی ڕابردوو و بۆ ڕۆژانی داهاتوش تیمەکانمان بەردەوام چاودێری شوێنە گەشتیاریەکان دەکەن و پێشوازی لە گەشتیاران دەکەن بە تایبەتی لە دەروازەکانی هاتنی گەشتیاران بۆ شاری هەولێر. هەموو خزمەتگوزاریەک، هەموو ئاسانکاریەک دابین کراوە بە سوپاسەوە لەگەڵ برایانی ئاسایشی بازگەکان بتوانین باشترین و کار ئاسانیترین کار بۆ گەشتیاران بکەین بۆ ئەوەی گەشتیاران کەمتر لە بازگەکان ببینێنەوە بە زووترین کات داخلی ناوچە گەشتیارەکان وەروە سنووری پارێزگای هەولێر بن. و هەروەها لە ناو شاری هەولێریش دووبارە لیژنەکانمان سەردانی سەرجەم بن کە گەشتیارەکانیان کردووە و هەموو ئامادەکاریە کراوە بۆ پێشوازیکردن لە گەشتیاران و ڕێنمایی تایبەت دراوە بە شوێنە گەشتیارەکان بۆ ئەوەی بتوانین خزمەتگوزاریەکی باش و هەروەها وەکو شاری هەولێر پێشوازی لە ژمارەیەکی زۆری گەشتیاران بکەین بۆ ئەوەی هەر هیچ نەبێ ئێمە قەرەبووی ساڵی ڕابردوو بکەینەوە بە تایبەت لە ساڵی ڕابردوو بە شێوەیەکی گشتی کەرتی گەشتیاری لە هەرێمی کوردستان دەتوانە بڵێم زیاتر لە شەش مانگ بەداخراوی مابەوە، بۆیە کەرتی گەشتیاری لە زەرەر و زیانێکی زۆری بەرکەوت بوو. و لە ئێستادا دوای ئەوەی کە بەشێک لە ڕێکارەکان هەڵگیرا بەداخەوە ئەگەر دووبارە ڕێژەی توشبوون بە کۆرۆنا بەرز نەبێتەوە، ئێمە دەتوانین پێشوازی لە گەشتیاران بکەین و کەرتی گەشتیاری دووبارە بکەوێتەوە سەر پێی خۆی بۆ ئەوەی هەر هیچ نەبێ ببێت تا هاوکارێک بۆ کەرتی ئابووری هەرێمی کوردستان. بەڵێ کاگ نەریمانیانی ئاماژەت بۆ دا، یعنی کەرتی گەشتیاری لە هەرێمی کوردستان گرنگە و دەبێت بایەخی پێ بدرێەوە. پار ساڵ بەهۆی ڕێکارەکانی کۆرۆناکو بەڕێز دەڵێیت و هەموو شوانە زانین، یعنی ژمارێکی کەم لە گەشتیار ڕوویان کردە شارەکانی هەرێمی کوردستان، ئەمە لە ڕووی ئابوریەوە زەرەر بوو بۆ هەرێمی کوردستان. بەڵام ئێمە ئێستا ئەگەر لە ڕۆتەندروستیەکەەوە باس بکەین، دیارە هاتنی گەشتیار ئەگەر لە ڕووی داراییەوە سوودی هەبێ بۆ هەرێمی کوردستان، لە ڕووی مرۆیی و گەیاندنی هەروەها توشبووانی یعنی بە ڤایرۆسی کۆرۆنا کارەسات دروستەکە لە هەرێمی کوردستان. ئێوە ئەو ڕێکارانە چییە کە لە ڕووی تەندروستی خۆپارێزی و پێویستە بیگرنە بەر و چیتان بە گەشتیاران وتووە و چی بەرامبەر بە گەشتیاران دەکەن لە خاڵە سنوورەکان و دواجاریش کە دێنە شوێنە گەشتیارەکان لە هەرێمی کوردستان؟
لە ماوەی ڕابردوودا ئەو ڕێکارانێک کە لە وەزارەتی ناوخۆ یاخود لە وەزارەتی تەندروستی یان لە ژووری ئۆپراسیۆنی پارێزگاکان دەردەکرا، بێگومان کرتی گەشتیاریش پابند بوو بەم ڕێکار و ڕێنمایانە. لە ئێستاشدا ئێمە هەر ڕێکارێک یان هەر ڕێنمایەکی نوێ دەرچێت لە بێگومان لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە پابند دەبین پێوەی، و هیوادارین دووبارە یعنی تووشی ئەوەی نەبین کە کەرتی گەشتیاری یاخود سەرجەم کەرتەکانی دیکە یاخود چەند ڕێکارێک بگرێتە بە کە کاریگەری لەسەر ئابووری هەرێمی کوردستان هەبێ. ئێمە وەکو کەرتی گەشتیاری ئەوەی کە تایبەتە بە شوێنە گەشتیارەکان ئێمە بەردەوامین لە پێدانی ڕێنمایی وەکو بەتایبەت لە هۆتێل و چێشتخانەکان کە دووری مێزەکان هەروەها بەستنی ماسکە دەستکێشە بابڵین کەلوپەلی پاکەرەوەی ئەوانە هەموو ئەم ڕێنمایانە ئێمە بەردەوام بە شوێنە گەشتیاریەکان دەدەین. ئەوەی تایبەت بێ بە دەروازەکان بێگومان لە وەزارەتی تەندروستی یان بەڕێوەبەراتی تەندروستی شارەکان بێگومان تیمی تایبەتیان دەبێت لەو شوێنانە کە تێستی کۆرۆنا بۆ گەشتیاران یان بۆ ئەو هاوڵاتیانی کە هەم لە فڕۆکەخانەکان هەم لە دەروازەکان سەردانی شارەکان یان سەردانی هەرێمی کوردستان دەکەن. بگومان ئێمە هاوکاریەکی باشمان هەیە وەکو باسم کرد، چونکە لە ژووری ئۆپراسیۆنی پارێزگای هەولێر سەرجەم بەڕێوەبەرایە پەیوەنددارەکان بە باردۆخی هاوڵاتیان یان بە باردۆخی شار بەردەوام لە کۆبوونەوە و ڕاگۆڕینەوەدانە. و لە داهاتوشدا ئەگەر ئەمە هیوا ئەوەی ناخوازین کە دووبارە کەرتی گەشتیاری دابخرێتەوە یان هەندێک ڕێنمایی دەرسیان هەندێک ڕێکار دەرسی کە دووبارە ببێتە هۆی داخرانی کەرتی گەشتیاری، بەڵام هیوادارین هاوڵاتیان و گەشتیاران پابند بن بەو ڕێنمانی کە لە وەزارەتی تەندروستی دەردەچن بۆ ئەوەی دووبارە دەتوانن بڵێن ینی بەشی زۆری ژیان ڕانەوەستێ یان ئەوەی کە ئێستا هەیە تا تاڕادەیەک ژیان کەوتۆتۆ سەر ئاسایی خۆی و کەرتی گەشتیاری و هەموو کەرتەکانی دیکە تاڕادەیەکی باش لەسەر سکەی کارکردنی خۆیاندانە. هیچ ئامارێکت لایە کاک نەریمان کە بزانی ڕێژەی گەشتیار چەندە کە لەم ڕۆژانەی ڕابردوو و تاوەکو ئەو چوار ڕۆژی جەژنی ڕووەکان هەرێمی کوردستان چەند هاتوون لە دەروازەکانەوە بەڕاستی؟ بەڵێ، خۆی بە شێوەیەکی گشتی وەکو باسم کرد، دوای ئەوەی بەشێک لە ڕێکارەکان هەڵگیرا ڕۆژانە گەشتیارێکی زۆر سەردانی هەرێمی کوردستان و بەتایبەتر شاری هەولێریان دەکرد. وەکو بەڕێزیش لە سەرەتادا ئاماژەت پێکرد کۆمەڵێک جیاوازی هەیە کە هۆکارن بۆ ئەوەی گەشتیار سەردانی هەرێمی کوردستان بکەن. دەتوانم بڵێم لە ماوەی ڕابردوودا لە چوار ڕۆژی ڕابردوو چکە ئەمە بۆ جەژنی قوربانی پیرۆز لە 15 مانگ تا 25 مانگ ئامارەکان وەردەگرین، یعنی ئەوەی کە تایبەتە بە پشووی جەژن لە چوار ڕۆژی ڕابردوودا نزیکەی 67,560 گەشتیار سەردانی شاری هەولێریان کردووە و هاتنی گەشتیارانیش ڕۆژانە بۆ شاری هەولێر بەردەوامە. و پێشبینی ئەوە دەکەین لە ڕۆژانی جەژن یان لە پشووەکانی جەژنی قوربانی پیرۆز ڕۆژ بە ڕۆژ ژمارەکە لە بەرزبوونەوە دابێ. و وەکو باسم کرد ئێمەش وەکو گەشت و گوزار بە هاوکاری بازگەکان بە هاوکاری قایمقامیەت و پارێزگای هەولێر سەرجەم ئەو بەڕێوەبەرایەتانی کە پەیوەنددارن بە کاروباری گەشتیاری یاخود بە کاروباری هاوڵاتیان و خزمەت گوزاری هەموو ئامادەکاریەکمان کردووە بۆ ئەوەی بتوانین پێشوازەیەکی باش لە گەشتیاران بکەین. تیمتان هەیە لەگەڵ تیمەکانی تەندروستی و هەروەها تیمەکانی پێشوازی کردن و ئەو شوێنانی کە گەشتیارین بۆی کە هەم چاودێری گەشتیاران بکەن لە ڕووی ڕێکارەکانی خۆپارێزی و تەندروستیەوە و هەم ینی ئەوەی کە سیمای شوێنە گەشتیاریەکانی بۆیە تێک نەدرێت، ینی ئەم تیمانی ئێوە ئامادەباشیان لەو شوێنانەش؟ بەڵێ، وەکو باسم کرد ئێمە هەم تیممان لە بازگەکان هەیە و هەم لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر هەیە جگە لەوەش لە ناو شار و هەروەها لە بەڕێوەبەراتیەکانی سنووری گەشت و گوزاری هەولێر بەتایبەت لە قەزاکانی سۆران، ڕواندز، چۆمان، کۆیا، شەقلاوە ئەوانەی کە گەشتیار ڕووی تێدەکەن ئێمە هاوکارێکی باشمان هەیە. و ئەو بەڕێوەبەراتیانی کە لەو سنوورەشدانە هاوکاری و پەیوەندێکی باشیان لەگەڵ قایمقامیەکانی سنووری ئەو ناوچەیە هەیە بەتایبەت لەو ناوچانەی کە ئاویان لێیە کە ئێمە بەردەوام ڕێنماییمان بڵاو کردەوە کە ئەوەی کە مەترسیە بۆ سەرگەشتیار بەتایبەتی بۆ مەلەوانی کردن ئێمە ڕێنمایی تایبەتمانداوە. و هەروەها تیمی ڕزگارکەر لەم شوێنانە ئامادە کراوە. ئەوەی باسی کرد تابێت بە تیمی تەندروستی وەکو باسم کرد لە بازگەکان لە فرۆکەخانەکان بێگومان تیمی تەندروستی هەیە، هەروەها لە ناو سەنتەری شاری هەولێریش تیمێکی تەندروستی جێگیر هەیە کە بە خۆڕایی و ڕۆژانە بە شێوەیەکی بەردەوام تێستی کۆرۆنا بۆ هەم هەبوو هاوڵاتیان هەم بۆ گەشتیاران لە ناو سەنتەری شار لە باغی شار بۆ گەشتیاران دەکات. کاگ نەریمان، ئەمە ینی گەشتیاری عەرەب و هەروەها دەرەوەی هەرێمی کوردستان کە ڕۆکەنە شوێنە گەشتیاریەکانی هەرێمی کوردستان، بێگومان ینی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بە پێچەوانەوە بۆ ئەم چوار ڕۆژەی جەژن ڕۆکەنە وڵاتانی دەرەوە کە ژمارێک وڵات هەیە کە هەرێمی کوردستان و هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕووی تێیەکەن.
خەڵکی هەرێمی کوردستان ڕێژەیان ینی ڕێژێکی وهاتان لایە کە بزانی چەند بۆ گەشت چوونەتە دەرەوە و ئەگەر چوونەتە دەرەوە ئەوان ڕێکارەکان چۆن جێبەجێەکەن بەڕاستی لە ڕووی تەندروستی و هەروەها لە ڕووی گەشتیاریشەوە بەداخەوە خۆی ئامانجی ئێمە ئەوەیە ینی زۆرترین گەشتیار سەردانی هەرێمی کوردستان بکەن نەوەک گەشتیار سەردانی دەرەوە بکات بەڵام ئیتر ئەوە ئارەزووی گەشتکردنە و ئارەزووی هاوڵاتیانە کە ئەوانیش بە خۆیان گەشت دەکەن وەکو ئامار ئامارێکی ڕسمیم لە لانیە یان فەرمیم لە لانیە کە بڵێم چەند کەس یان چەند هاوڵاتی خۆمان گەشتی دەرەوەی وڵاتیان کردەوە بەڵام بێگومان لە پشووی جەژنی قورباندا چووکە لە پشووەکە زۆر بوو هاوڵاتێکی زۆری هەرێمی کوردستان بێگومان گەشتیان کردووە و هەر وڵاتە و بێگومان سیستەم یاخود چاودێریکردنی کەرتی تەندروستی تایبەت بەخۆی هەیە بەشێک لە وڵاتان وەکو بڵێ هیچ گەشتیارێک ناتوانێت داخل بێت تا ئەگەر هەردوو ژەمە ڤاکسینەکەی لەخۆی نەدابێ و جگەلەوەش یاخود تێستی کۆرۆنای لەلانە بێ ئەما هەر وڵاتە و بێگومان پابەندە بە ڕێنمایی و ڕێکارە تەندروستیەکانی تایبەت بەخۆیان بەڵام وەکو ژمارە ناتوانم بڵێم چەند گەشتیار سەردانی دەرەوەیان کردووە ئەوەی تایبەت بێ ئێمە لە شاری هەولێر پێشوازی لە گەشتیاران دەکەین و ئەو ڕێنمایانەی کە بێگومان باسم کرد هەم لە وەزارەتی تەندروستی یاخود لە وەزارەتی ناخۆ بەشێک ئەمڕۆ دەرچووە کە بە تایبەت ئەوەی کە تایبەت بێ بە کەرتی گەشتیاری سازدانی ئاهەنگ لە هۆڵەکانی ئاهەنگجێران قەدەغێ ئێمە وەکو خۆی جێبەجێ دەکەین و لە داهاتوشدا هەر بڕیارێکی نوێ بۆ سەلامەتی و تەندروستی هاوڵاتیانی خۆمان دەرچێ بێگومان جێبەجێ دەکەین کاک نەریمان فازڵ من پرسیارم نەمەوە ناشمێ زۆر لە کاتێک بکەم چونکە زانم یانی جەنابت لە ئەرکای دووبارە جەژن لێ پیرۆزەکەم ئەگەر بەڕێزت هەر وتەیەکی کۆتایی تێتوانی بڵێ سپاس دەکەم و هەر ڕێنمایەک تێ بۆ گەشتیاران زۆر سپاس دەستان خۆش بیم بێگومان ئێمە ڕێنمایی ئێمە ئەوەیە کە بە تایبەت گەشتیاران پابەندی ڕێنمایە تەندروستیەکان بێن بە بەکارهێنانی ماسک ئیتر زۆر لە شوێنی قەڵەبارخ نزیک نەبنەوە ئەگەر چی بەشێک لە ناوچە گەشتیارەکان بێگومان گەشتیارێکی زۆر سەردانی دەکات دووبارە تووشی قەڵەبارخی ئەو جۆرەشتانە دەبێت بەڵام تا بکرێ هاوڵاتیان یان گەشتیاران خۆیان بپارێزن لەم شوێنانە بەڵێ کاک نەریمان فازڵ و تەبێژی گەشت و گوزاری هەولێر کە ڕاستەوخۆ لە سۆدەکانمان لە شاری هەولێر لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بوو سپاس دەکەم بەڵێ بەداوای لێبوردنەوە لە هەرێک لە دکتۆر یاد و هەروەها کاک شاب ئەحمەد داوای لێبوردنتان لێ یەکەم چونکە کاک نەریمان ئەونیە سەرقاڵە بە ڕێخستنی شوکارەکانی گەشت و گوزاری ئێستاش لە ئەرێکدایە بۆ ینی ئەم دە دەقەیەماندا بوو دکتۆر یاد دووبارە بەخێر بێ و دووبارە جەژن لێ پیرۆز بێت کارەساتی تەندروستی یعنی توان بڵین ئێستا بەڕێوێ یاخود ئینشاءەڵڵا شتی وانابینین کە ڕێژەکان وەها بەرز بێت و ترسناک بێت چونکە بەڕاستی لەم یەک دوو ڕۆژەیە هەندی ڕێژەی کۆرۆنا بڵاوکرایەوە کە ئامارەکە شتێکی مەترسیدارمان پێڵێ لەو بارەوە بەڕێز دەڵێ چی پێشێکی سوپاس دەکەم پیرۆزبایی جەژنی قوربان لە جەناب و سوژن موسڵمانان و جیهان و کوردستان و هەروەها بەتایبەتیش کارمەندان و پزیشکان و یەکە ئیداری و کاتژێری تاکارگوزار لە کەرتی تەندروستی دەکەم بەگشتی و کەرتی تەندروستی سلێمانی بەتایبەتی بەنسبەت هەڵکشانی ئامارەکانەوە ئێمە ئامارەکان ئەگەر دیقەت بین ماوەی هەفتەیەک دەبێت کە جارێک تر هەڵکشان دەبین و هەڵکشانەکە خێرایە و لەگەڵەوەشدا ناو نەخۆشخانەکان جارێک تر قەرەباڵق بوونەتەوە و ڕێژەی مردن زیادێکتی کردووە و هەروە ڕێژەی ئەوانی کە لەسەر ئامێری سیپاویان هەنە سەدانیان بەشی چاودێری چڕن بە هەمان شێوە زیادی کردووە بێگومان ئەمە زەنگێکی مەترسیدارە چونکە ئێمە ئەتوانم بڵێم خیبرەیەکمان بۆ دروست بووە لەگەڵ کارکردن لەگەڵ ئەم جۆرە ڤایرۆسەیە کە ڤایرۆسی کۆرۆنایە لەبەرەوە پێشبینیەکان تەسەور دەکەین کە جارێک تر ئامارەکان زیاد بکاتەوە ئەمەش هۆکاری یەکەم و سەرەکی نەمانی پابەندبوون یاخود ڕێنمایی یان خۆپارێزیە من ئەتوانم بڵێم نەکز بووە هەر نەماوە یانی شتێک نەماوە بە ناوی ڕێکاری خۆپارێزی کە سادەترین یان بەستنی ماسکەکە ڕەنگە کەس نەبینی ئێستا ماسکی ئەوە جگە لە هەموو ڕێکارەکانی ترکە بوونی نییە خاڵێکی ترەوەیە کە خەمساردی هاوڵاتیانە بەرامبەر بە بابەتەکە ئێستا ئێمە ئەوی گرفتمانە لە ئێستادا بە تایبەتی لە شاری سلێمانی من ئەتوانم بڵێم ئیمڕۆ نەخۆشخانەکانی تایبەت بە کۆرۆنا کە ئێستا کراون لە شاری سلێمانی پڕ بوون و لە ئێستادا ئێمە کارێکی جددی لەسەرەوە کەین کە دەبێت نەخۆشخانەی تر بکەینەوانێ لەبەرەوەی لە ئێستادا هەموو نەخۆشخانەکانشتەوە بەڵێ لە ئێستادا و تەنانەت بەشی چاودێری چڕ هی کەرتی حکومیش و کەرتی ناحکومیش
پربو یعنی بداخ ولم رنگ است زور نخوش بلا نخوشخانی شهید دکتر همن که پیوستی به بشی چاودری ور به شون نبی ببین تناند لا بس پاس و مکرتی اهلی جنا حکومی هاو کاربو بلام شون یعنی اوانیش که براستی اما دوخی کی مترسی داره و اما بابوی اویا که توانم بلم هو کار سرکه پابند نبونه هو کاری تروی حوالاتی جاران اگر نشانه کی بو به گمان بو راست خو سردانی پزیشکی دگر بلام لا استاد توانم بلم جماری کی زور روزانه سردانی نه نخوشخانکانی تایبت به کرونا دکن به بی پشکنین باری تندرستیان اون ناجی گیره یک سری تو صد لصد دکتوره که به هنده لپشکنی که این تلوانه او جوری که پیوتر سی تی سکان که دکره با نخوشخان با او یک سری در دکیوت که حال گری ویروس هکه و ایم پیش بینی معنی که ویروس هنوی که لناو حالاتیان زوره دلتا بله لبر او ایم امرو رامانگیان که حالتی نیو منه بوا ایم به گمان لروجی شما دست مان کرده با پشکنینی ویروس نیوکا و ایم رو لده حالت که پوزتف بونو دو, جا دو باره به جور نیوکا کتا نیوکا با مان کردون ششیان حلگری ویروس ها که بون دلتاکی بله لبره اومن رجه ایکی زوره و اتوانم بلم دوخه که جاری که ترچونه تو قناقی که مترسی دار و اتوانم بلم ایم با زیادتر ترسمانه رنگ ام جاره قرز به حوالاتی بتوانین پابند کنین برای مایکانی خوپارزی یا خود هنه اجراعاتی تر که رنگ جبجه کنین من دلنیم ندتوانین بریاری لبدین ندتوانین جبجه شیب کنین والا موی من دعوه کرم لحوالاتی هم بتایبتی ام چوار روشه ججن بعد من بونی که تواویان هبه با رین مایکانی خوپارزی چکا بداخوا من پیدالم یعنی اسی ام بیلوا کنو کنه خوشخانی نیوب کنو و من دلنیم ام دوخی که لسلیمانی همو حریمی کردستان به همان شیوازه و یک اگل گرفتکان ام جوره ویروس زور خیراتر براور بویتر ده گوازریتا و راست هیچ گورانکار یک لبابتی چاره سر یا خود رکارکانی خو پارزی یعنی او پیکتانی که نکراوا بلام خیراتر ده گوازریتا و اتوانم بلم نخوشکان زور جار که نلای ام باری تندرستیان زور بناجه گیرتر دگن لامن و من دعوه دکم لحولات یعنیش بابتی پیکتا بابتی که زنستیه و نه به دعوکاری حوالاتیان لسد یک جوری پیوکته به چون که بداخو او وای کردو است اگر من پریب کمان رنگ با بیز روشی که برم نکوی لبروی همو من دعوی جوری پیوکته دکین که هیچ بنامه اکی زنستی شینیه هل خوش منو یعنی بله او بریاره این براسی بگومن همو جورکانی پیوکته همشتا و جوازی گرنگوی تو لزوترین کت پیوکتکت پیبگا و وری بگری بایم من دعاکارم لحالاتیان لکاتی پرکرنوی فرمکا و لکاتی بدمو چون بارگرتنی پیوکتکا اوان دیاری نکم بلا ایم او جوره معنیم هر جوره کبونی هی وری بگری چکا باشترین ریکار لیستاتا ورگرتنی پیوکتیا لگر ریکارکانی خوپارزیا و او ایم جوکو کرتی تندرستی به همانگی لگل وزارتی تندرستی حکومتی هرم لده صلات معنی بید دیکین وکو آمده کاری بر بیر معنی چه ایم لرابردوشا زیاد لچن خوشخانی کشمان تایبت کرد با کورونا بلا هم هشتانه من ده توانی همو توش بوی گوار بگرین لبروی امارکان زور خیره بون بس ده هنه خوش نمالو یعنی چهره سردکره یوادارم ام جاره جاری کتر نچینو او قناقی کلماوی رابردو به تایبتی لکوتای سالی 2020 دار رویده و به همو لعک هول دین که ام دوخه به هوری برواد چون که ایما منو تو مزور جار دوتره ام جوره نوی تومار کرده دل نیابه هر جوره که نوی لجیهان ده تومار کرده حرمی کردستان و شهری سلیمانی لی بیبجنابه و تیه تومار ده کرده که واته اما توانی اصاب بلین دکتور براسی منم که جوم نقصانی برزد بو یعنی تره دیگ تاساوم چکا با حقیقت یعنی من خوشم میشه که ملوانی که لوا چه زوربه رنمایگان چه بجه نکم ماسک نابست مچما قربالغی و یعنی برکوتنی زورم هی که ایشه که بینم باوشی پیا کم ای براسی یعنی که واته همو من غلطین امی که هی و بلاو و که بم خیرایی بلاو بیته و تو این بلاین دل تاکه ایتر هیچ محل هیچ این نیه بلای که ما کرونا من یکش تالم ایم اللہ ده کسی پوزتف که کردو مانا ششی دل تاکه بو یعنی تو اگر بر رجعی جواری گری اگر با هزار کس پی که پوزتف بیل روشگا چنی دل تاکه مانا ایو ایو بونی هی تا بونی هی و خوی کشکش چیه دایم ام شیوازی بلاو بونوی است که بیدنگو بداخ و حوالاتیان زور جار سرقالی بابت مونو دور کوتونه تو لکه اما ضرر من دی زیادر تا اوکاتی که اتوانم بلام حلایی که علامی باش را سر بابت اگه بو ایم لیرش و داوال کنالکانی راگان دکم زور گرینگی بدن با پابند بونی رایر میکن و هوشیار کنوی حوالاتی لسر نیشانکن و جه بجه کرنی او رایکاران و لگل ورگتنی پیوکتتا چون که بم شیوازه بروه رنگ اگر لیعلام باز نکره تو گرینگی پی ندره رنگ روزانه صدان کس لناو نخوشخانکان داخله به تو نزنیم من پیاد دلم لی استاد کمی پیش استاد لگال برز برای بری گشتی تندرستی سلیمانی قسم کرد که دکتر صباح او کرایگان اما پلان معنوی که دبیت نخوشخانی نیوب کنین و نخوشخانکان پربون ای خویم لخرابترین دو خیشه لما آی رابردو هر نخوشخانکان من پربون و اگر
ئاگادار بن لە پارێزگاکانی تری هەرێمیش بە هەمان شێوە کار لەسەر ئەوە کراوە کە نەخۆشخانەی نوێ دروست کرێ دوێنێ پێرە بوو من بینیم کە باس کرا لەبەرەوەی ئەم جۆرە نوێ خێرا دەگوازرێت کارەساتیش لە جۆری ڤایرۆسی کۆرۆنا لە سەرەتاشەوە هەرەوە بووە کە خێرا گوازراوەتەوە ئەگەر ئەم جۆرە لە جۆرەکانی تر خێراتر بگوازرێتەوە بێگومان ئامارەکان زۆر خێرا خێراییەکەی بۆ نمونە لە چاو کۆڤید 19 بیستەکە بۆ نمونە ئەگەر یەکێک هەڵگر بێ یەک کەس یا دوو کەس تووشکا لە ماوەی هەفتەیە بۆ دوو هەفتەیە ئەم دەلتایە چۆنە یانی بەڕاستی بۆی خەڵەتیە بگە بەڵێ ڕەنگە من بە ڕقم نەتوانم سەد لە سەد بڵێم بەڵام دڵنیابە لەو خێراترە لەویش خێراتر دەگوازرێتەوانێ وە زۆر کێشەیە ئێمە لە کاتێکە کە پابەند بوون سفرە وە جۆرە نوێیەکەش خێرا دەگوازرێتەوە لەبەر ئەوەمە هەردووکی توانین بڵێی دوو هۆکارن بۆی بە ئامارەکان زۆر خێراتر هەڵکوشێن و ئەتوانم بڵێم لە ماوەی چەند هەفتەیەکە ئێمە نەخۆشخانەکانمان پڕبوانێ کە ئەمە بەڕاستی جێی نیگەرانیە بۆ ئێمە وەکو کەرتی تەندروستی و دڵنیاش بە ئەگەر هەموو کەرتی تەندروستیش بێت کار لەسەر بابەتی کۆرۆنا بکات و هەموو نەخۆشخانەکان نیشتایبەت بکات ئەگەر هاوڵاتی هاوکار نەبێت لەگەڵمانە بەڕاستی ڕێکارەکانی خۆپارێزی جێبەجێ نەکرێت ئێمە ناتوانین وە دەرەقەت ناین و کەرتی تەندروستیش تەنها بریتی نیە لە کۆرۆنا چەندین کەرتی کە هەیە دەبێت ئەمە ینی باڵانس ڕاگرتنیە کە لەم نێوەندەدا بۆیە من جارێک تر تاکید دەکەمەوە بە تایبەتی لە ڕۆژانی جەژنی قوربان ڕاستە جەژنی قوربان جەژنێکی مسلمانانە و نەتەوەی ئێمە زۆرینەی مسلمانە و بە حکمی پەیوەندی کۆمەڵایەتێک ڕەنگە عیلاقا زۆر بێ بەس من داواکارم لەم چەند ڕۆژەدا تەواو پابەندی ڕێکارەکانی خۆپارێزی بین و واز لە سەردانکردن و تەنانەت تەوقەکردنیش بێنین و چکە بەڕاستی بابەتەکە ئەگەر بێت و هاوکار نەبن لە دوای جەژنی قوربان جارێک تر ئامارەکان توان بڵێم سێقات و چوارقاتی لێدێت و ئێمە هەمیشە پێشبینیەکان بەداخەوە یڵێن بۆ شتە خراپەکان وا دەرچووە و بێگومان بۆ باشەکانی جواب بوو بەڵام ئێمە پێشتر حەزەری ئەوە دەکەین کە ئەو دۆخە خراپە جارێک تر ڕوو نەداتەوانێ و توانای ئێمەش وەکو کەرتی تەندروستی بە ڕاشکاوی دەیڵێم بەرامبەر بە بابەتەکە سنووردارە و ئەمە شتێکی ئەتوانم بڵێم نقطەیەکی ئایبەش نییە لەسەر کەرتی تەندروستی چکە لە وڵاتی زۆر پێشکەوتوش خۆتان لە ڕابردوو تا بینیتان کە چەند ئەتوانای مادی و زانستیشی لە پێشەوە بۆ نەیتوانیەوە دۆخەکە سەد لە سەد کۆنترۆڵکە بۆیە من داواکارم لە هاوڵاتیان ئەم چوار ڕۆژەی جەژن قوربان بۆ ئێمە زۆر گرنگە ڕاستە گەشتیارێکی زۆر هاتووە و ڕێگری لێ نەکراوە ڕاستە ڕێکاری خۆپارێزی من بەداخەوە یڵێم و بەڕاشکای یڵم دڵنیام قەت ناتوان جێبەجێکەن لەبەری پارێزگایەکی وەکو پارێزگای هەولێر 67,000 کەس هاتووە دڵنیام لە سلێمانیش ئەو ژمارەیە ئەگەر کەمتر نەبێت ڕەنگە زیاترە هاتۆتە شاری سلێمانی لەبەر ئەو ڕێکاری خۆپارێزی ناتوانرێت جێبەجێ بکرێ ئەوەی دەمێنێتەوە لەسەر ئەرکی تاکە لەم ڕۆژەدا کە دەتوانێت خۆی پابەندی ڕێکاری خۆپارێزی بێ بۆی خۆی و ماڵ و مناڵەکەی پارێزراوکە لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا جا هەر جۆرێکی بێت دەستخۆش دکتۆریا سوپاس دەکەم دێم و خزمەت جەناوت بۆ یەک دوو پرسیاری دیکەی گرنگتر و بۆ ئەوی کە جەنابێت ڕێنمایی و هەندێک ڕێکاری دیکە بە هاوڵاتیان بڵێ بەڕاستی بووی کە هەمومان پارێزراو بینا لەم پەتایە سوپاس دەکەم دێمۆ خزمەت جەنابێت کاگێ شاب ئەحمەد قایمقامی قەزای کەلار دووبارە سڵاوت لێبێت لە کەلار دیارە ئەوێش یەشێکە لە دەروازە و سنوورەکانی هەرێمی کوردستان لەگەڵ ناوەڕاست و هەروەها باشووری عێراق لەوێ ئامادەکاریەکان بۆ پێشوازیکردن لە جەژنی قوربانی پیرۆز چۆنە و هەروەها بۆ پێشوازیکردن لە گەشتیاران چونکە ژمارێکی زۆر گەشتیار لەو سنوورەش هاتوونەتە هەرێمی کوردستانەوە خۆتان چۆن ئامادە کردووە فەرم شۆ باش سەرەتا بەناوی قایمقامەتی قەزای کەلارەوە پیرۆزبای جەژنی قوربان لە کۆمەڵانی خەڵکی کوردستان و خەڵکی گەرمیان و کەلارەکەن بەتایبەت ئومێد دەکەن ئەم جەژنە جەژنێک بێ بخێر و خۆشی و شادی بەڕێ بکەن ئێمە ڕۆژی پێنجشەمە ڕابردوو لە دیوانی قایمقامێت لەگەڵ لایەنە پەیوەنددارەکان چی لایەنە ئەمنیەکان و چی لایەنە خزمەتگوزارەکان بە حضووری گەشت و گوزار فێتەرنەری لە ئاو کارەبا نەخۆشخانە و لەگەڵ لایەنە ئەمنیەکانیش پۆلیس و ئاسایش و پۆلیسی هاتوچۆ و پۆلیسی چالاکە مەدەنەکان و پۆلیسی دارستان و پۆلیسی بەرگری شارستانی و هەر هەموو ئەوانە حضوریانە بوو لە کۆبنەکانە ئەرکوم هاوەکانی خۆیانمان دابەش کردووە کە لە ڕۆژانی جەژن شۆکانی جەژنا چی بکرێت بۆ ئەوەی بتوانین سەر و ماڵی هاوڵاتیان پارێزراو بێت ئەوەی لایەنی ئەمنی بێت بە ڕۆژ زاڵگەکان و ئەرکەکانیان تند و تۆڵتر و ترتر کراوەتەوە سەردان و بەسەرکردنەوەکانیان و متاباکردنەکانیان و سەردان دەرچوونەکانیان و هەروەها بە شەویر بنکەکانی ناوشارمان ڕاستواردووە لەگەڵ بنکەکانی 104 ئەوانش گەڕەکەکانی ناوشار جەولەی تیا بکەن متابعە بکەن ئەوانەی ماڵەکانی خۆیان بەجێ تێرێن ئەوانەی ئێستنە دەرەوەی کەلار بۆ ئەوەی بتوانین لەم جەژنە سەر و ماڵی هاوڵاتیان پارێزراوتر بێ هەرچەندە ئێمە لەلایەن ئەمنیەوە سوپاس بخوا بە هیمەتی هێزە ئەمنیەکان تا ئێستا وەزعی ئەمنیەتی کەلار زۆر باش هەرچەندە ئێمە شارێکی سنووریشین لەگەڵ خواروی عێراق و
ناوچەکانی ناوەڕاستە و بەغا و دیالە ئەوانە لەگەڵ ئەمەشا ئەوەی لەگەڵ گەشت و گوزارە بەرنامەیەک قسەمان لێ کردووە ئەوانی ڕێکۆمەڵی ڕێکار و ڕێکاری خۆیان هەیە بۆ ئەو گەشتیارانەی کە داخلە بن لە سنوورەکانی ساڵاغا زاڵگەی ساڵاحکا یار زاڵگەی شێخ لەنگەر ئەمانە لێرانە گەشت و گوزار تیمیانەیە تیمەکانیان حضوریان هەیە لەو ساڵگەیانە تیمەکانی تەندروستی حضوری هەیە ئەوانە کۆمەڵی ڕێکار خۆیان هەیە ڕێنمایی خۆیان هەیە گەشت و گوزار لە کۆبنەوەکانە بە هاوکاری و تەنسیق لەگەڵ ئێمە و لایەنە پەیوەنددارەکانی ترا قسەمان کردووە لەسەر ئەوە کە ئەو گەشتیارانەی کە داخلە بن لێرانەوە کە لە کەلارەوە چون بۆ سلێمانی و بۆ شارە زوور و بۆ هەڵەبجۆ بۆ ئەو سەیرەنگانە ئەبێ ئەوانە ڤاکسینەکانیان وەرگرت بێت یعنی هیچ نەبێ ئەبێ چەند سعاتێ چەند کاژمێرێک پێش ئەوە ڕۆژێک چوار سعاتێک پێش ئەوە ئەبێ فەحسی کۆرۆنای بۆ کرابێت ئەو جاکە داخلە بێ لەگەڵ کۆمەڵێک ڕێکاری تری کە گەشت و گوزار خۆی تیمەکانی خۆیان قسەی لەسەرەکەن و وجودیان هەیە لەگەڵ گەشتیارەکانە باسیەکەن زۆر باشە کاگ شابیانی ئەمەوێ ئەوە بزانم ئەوەی کە لە جەژنە ڕوودانی قەرەباڵغیە و هاوڵاتیان ڕوکەنە شوێنە گەشتیاریەکان و ئێستا بەوەی هەندی ڕێنمایی کە لە وەزارەتی ناوخۆوە دەرچۆ بە تایبەتی لە ئێستادا بۆ جێبەجێکردنی ڕێکارەکانی خۆپارێزی لە بەرامبەر ڤایرۆسی کۆرۆنا ئەنی قەدەغەکردنی بۆنە ئاهەنگەکان و چوونە سەر قەبران و هەروەها کۆبوونەوە لە مزگەوت و نوێژی بە کۆمەڵە ئەمانە ئێوە وەکو قایمقامیت لە کەلار جێبەجێیەکەن و ئەتوانن جێبەجێ بکەن و هاوڵاتیان بەدەم داواکاری ئێوە دێن و بەدەم داواکاریەکانی وەزارەتی ناوخۆوە دێن خۆشدارەکانی بڕێبەرەتی تەندروستی لەسەر ئاستی وەزارەتی ناوخۆ و تەندروستی گەرمیان و تەندروستی پارێزگاکانی تر ئاماژەی ئەومان بۆکەن کە شەپۆلێکی ترسناک لە ڤایرۆسی کۆرۆنا ئەو ڤایرۆسی گۆڕاوە ڕوو لە هەرێم ڕوو لە جیان و هەرێمی کوردستانشی کردووە حاڵەتەکان زۆر بە خێرایی تەشەناکەن پێویستی بە خۆپارێزی هەیە ئێمە لە کۆبنەوەی پلانی ڕۆژی جەژنی قایمقامێتە شۆکانی جەژنا بەرەوبەری ئەو قافی گەرمیان زۆری هەبوو لە ئێرانە قسەمان لەگەڵ یان کردووە کە ڕۆژەکانی جەژن نوێژی جەژن قەڵەواڵەکەیەکی زۆر دروستەکان لە مزگەوتەکانە دەوامان کردووە لێرەی دووبارەیە بکەینەوە لە ڕێگای ئێوەوە کە ئیمام و خەتیبی مزگەوتەکان هەوڵ بدەن ڕێکارەکانی خۆپارێزی پەیڕۆ بکەن لە مزگەوتەکانە قەڵەواڵەکەیەکان نوێژ ئەوانەیە کە چن بۆ نوێژ بۆ ئەدای نوێژی جەژن هەرکەن نێوانیان هەبێت کۆمەڵێک ڕێنمایی هەیە هەموو تاکیدمان لێ کردێتەوە بەداخەوە هەرچەندە چۆن دکتۆر تاکیدی لێ کردێتەوە ئەوەی ڕێنمایەکانی خۆپارێزی بەداخەوە ئێستا زۆر خەوە بۆتەوە هیچی بدلیا بەدی ناکرێ ئەوە من کە قۆم زۆر جار هەفتانە سەردانی ناو بازارەکەم تاکو ئێستا و ڕێنمایانە زۆر بەلاوازی جێبەجێ ئەکرێت و ئەو بەیانی دوا بەیانی وەزارەتی ناوخۆ بەیانی ژمارە بچووتێ جەختی لەسەر شەش خاڵ کردێتەوە ئێمە لە ئەمڕۆوە تاکیدمان کردێتەوە لەگەڵ لایەنە پەیوەنددارەکان بۆ ئەوەی ڕێگری بکەین لە ڕێگای پۆلیسەوە ئاسایشەوە مختاری گەڕەکەکانەوە لەگەڵ تەندروستیا تەنسیقمانەیە توانیمانە قسە لەسەر ئەوە بکەین ڕێگری بکەین لە ئەمڕۆوە ڕێگریەک بکەین بۆ ئەوەی ڕوبەڕووی ئەو مەترسیە ببینەوە ئەو شەبۆرە کە زۆر مەترسیدار باسیەکان تەندروستی باسی لێوەکەن ئێمە بتوانین قەڵەباڵەکەکان نێلین تازیەکان نێلین ڕێگری بکەین لە خێمە چادر لە کۆڵانەکانە قاعەکان نەکرێتەوە هۆڵی بۆنەکان نەکرێتەوە پارکەکان ڕێنمایی تیا جێبەجێ بکرێت لەگەڵ ئەوەشا بتوانین ئەوانەی کە ئەو سەردان و بۆنە کۆمەڵایەتەکان کە ڕۆژی جەژن سبەینێ دەست پێکات ئەو بۆنە سەردانانە کەم بکرێتەوە وا بکرێت بە ڕێگای مۆبایل بە ڕێگای وەسایلەکانی تری گەیاندن بتوانی پیرۆزبایی یەکتری بکەن و پێویست ناکە ئەوەی تازەی هەبووە ئیسا دووبارە کەس و کارەکەی لە ماڵێکا کۆ ببنەوە ئەوانە هەموون وەسیلەن هۆکارن بۆ ئەوەی ئەو نەخۆشیە بڵاو بێتەوە ئەمر لە ئەسرەوە ئێمە ئەو لە دوای دەرچوونی ئەو بەیانی وەزارەتی ناخۆ لەگەڵ لایەنە پەیوەنددارەکانە لەسەر خەتین بە ئێستاشەوە بۆ ئەوەی بتوانین ئەو ڕێنمایانەی کە داوامان لێکات ڕێکارەکانی تەندروستی چرتر بکەینەوە هەوڵ بدەین لەگەڵ تیمەکە هاوبەشەکانی قایمقامێتە کە ئەوان سەردانەکانە چرتر کردێتەوە بۆ ناو بازار و شوێنە گشتەکان هەوڵمان قسەشمان لەگەڵ ئەوانە کردووە کە سەرۆکی لیژنەکانە هەوڵ بدەن لە مۆڵەکان لە بازارە قەڵەباڵەکان لەو شوێنە گشتەکانە هەوڵ بدەین ڕێنمایە تەندروستەکان بەستنی ماسک و دوورکەوتنەوە لە یەکتری ئەوانە هەموو ئەوانە قسەمان لەسەری کردووە بۆ ئومێدەی بتوانین بە هەموو لایەکەوە
او ڕێکارانە بکەین بنەمایە لەبەرەوە ئێمە تجربە معەیە لە جەژنەکانی ڕابردووە لەو چان تەن ڕۆژەی جەژنە لە دوای ئەوە بە نەتایجی خراپ دەرتوینە نەتیجەی ئەو تێکەڵی و قەڵەباڵغی کە لە ڕۆژانی جەژنە ئومێدم وایە ئەم جەژنە خەڵک گوێ لە داوەکانی وەزارەتی تەندروستی ڕێنمایە تەندروستەکان بکرێت بەدەم بانگەوازەکانی ئێمەوە بێت ڕێنمایەکان جێبەجێ بکەن وا بکەن هاوکاری تیمەکانی حکوومەت بن بۆ ئەوەی بتوانین لە مەترسی ئەم ڤایرۆسە خۆمان بپارێزین. کاگ شاهاب ئەحمەد قایمقامی قەزای کەلار، من نامێ زۆر لە کاتە بگرم، ئەمەوێ ئەگەر هەچ پەیامێکی دیکە هەبێ بیگەینی سوپاس دەکەم. زۆر سوپاس. هەر پەیامی ئێمە دوا پەیاممان هەوەتانێ ئەو بەیانەی کە وەزارەتی ناوخۆ و هاوکاری وەزارەتی تەندروستی دەریکردووە کۆمەڵا خەڵکی کەلار گەرمیان پابند بن بۆ پەیانەوە ئەوە لە بەرژەوەندی گشتیە و وەک دکتۆر ئاماژەی بەوە کرد و ئێمە مەترسیمانەیە نەخۆشخانەکانی ئێمە ڕەنگە ئیستعابی ئەو شەپۆ لە خێرایی کۆرۆنە کە خەڵک تووشە بێت نتوانێت ئیستعابی بکەن مەترسیەکان زیاتر بێت بۆی ئومێدەوارم خەڵک لە لای خۆیەوە ئەم جەژنە چی پێ ئەکرێت بۆ جێبەجێکردنی ڕێنمایەکان بۆ ئەوانەمان بۆ جێبەجێ بکە ئەوە دوا پەیامی ئێمە سوپاس بۆ مولایە. کاک شاهاب ئەحمەد قایمقامی قەزای کەلار کە ڕاستەوخۆ لە کەلار لەگەڵ ما سوپاس دەکەم دووبارە جەژنە پیرۆز بی وادارم هەر لە خۆشییا بی. دکتۆریات با پێمەوە خزمەت جەنابت ماندوو دەکەم بە چەند پرسیارێکی کەم. بۆ نمونە ئەوە تا ئەوە ڕێکارەکانەوە دەستی پێکردوێتەوە و ئەوە ڕێژەی کۆرۆناژەی بینین و لە هەڵکشانایە ئەوی کە جەنابی شتاماژەت پێدا یعنی دڵنیاین کەمە یعنی زۆربەی زۆری دەلتایە کە بڵاوبووەتەوە دەلتاش منەوێ بزانم نیشانەکانی ئاینی کۆرۆنایە یاخود جیاوازە ئەگەر ئاینی ئەوە ئەم ڤاکسینانی کە ئێمەسە لە بەردەستمانایە و خەڵک وەریەگرێ و ئەوەشی نایە وەریگرێ ئێوە تا بانگاوازەکەن وەری بگرێ کاری خۆیەکە لەسەر دەلتا یانە چکا ئەوە تا لە ئەوروپا بە تایبەتی لە بریتانیا ئەڵێن ئەوەی کە دوو ژەمی ڤاکسینی ئەسترازینیکای وەرگرت بێ ئەوانە لە هێڵی پێشەوە بۆ توژمون بە دەلتا ئیتە نازانەوە تا چەند ڕاستە خۆی یەک ینی چەند خاڵەکەیە زۆر گرنگە یەکەم بابەتی جۆرەکانی ڤایرۆسی کۆرۆنا بابەتێکی وردی زانستیە ئێمە و کەناڵەکانی ڕاگەیاندن و وەکو کەرتی تەندروستی لەسەرمانە هاوڵاتی ئاگادارکەین کە جۆرێکی نوێ هەیە و ئەم جۆرە نوێیە خێرا دەگوازرێتەوە. باش وردەکاریەکەی ڕەنگە نەپێویست کە من باسی کەم و نەپێویست کە هاوڵاتیش بزانێ بۆ تۆ سێ خاڵت هەیە بۆ ڕوبەڕووبوونەوەی هەموو جۆرێکی ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا بوونی هەیە. بابەتی ڕێکاری خۆپارێزیە ئەبڵکە بابەتی ڕێکاری خۆپارێزیە بابەتی وەرگرتنی پێکوتەیە لەگەڵ چارەسەرەکەیەتی تا ئێستا ئەم سێ خاڵە بە ڕسمی گۆڕانکاری بەسەردا نەهاتووە. واتە ئێمە لە مانگی سێکە حاڵەتێک تۆمار کراوە لەگەڵ ئێستادا کە ئێمە مانگی حوتین لە ساڵی 2020 هەر حاڵەتێک هەیە کە جۆرێکی نوێ کە ڕەنگە چەندین گۆڕانکاری بەسەر ئەم ڤایرۆسە هاتبێت ئەم سێ خاڵە هیچی نەگۆڕاوە. دەبرەوە ئێمە بۆ تەئکید لەسەری یەکەینەوە بابەتی ڕێکاری خۆپارێزی نەک ڕەنگە بۆ ڤایرۆسی کۆرۆنا، ڕەنگە بۆ هەموو جۆرە پەتایەکی بڵاوە بەستنی ماسک ڕێکارە بێت لە ڕێکارەکان بۆ ڕێگرتن لێی کە لە ڕێگەی کۆندامی هەناسەدانەوە بگوازرێتەوە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم بابەتی پێکوتەیە ڕاستە هەندێک دەنگۆی ناڕەسمی هەیە کە ڕەنگە ئەم جۆرە پێکوتانی کە وەرگیراوە نەک بۆ جۆری دەلتا ڕێگری نییە، ڕەنگە بەرگری هەمیشەیی دروست نکات. لەبەرو ئێمە چەندین جۆر پێکوتەمان هەیە لە جیهاندا بۆ بابەتەکانی تر با بڵین بەرگری هەمیشەیی دروست ناکات. ڕەنگە پێویستکە ساڵانە ئەو کەسە لە خۆی بدات یان ڕەنگە پێویستکە بۆ کۆرسێک بێ بۆ ماوەی چەند ساڵێک لە ماوەی چەند مانگێک یان شەش مانگ جارێک لە خۆی بدا تا بەرگری هەمیشەی دروست دەکات. ئەمە حاڵەتێکی ترە. حاڵەتێکی تر بابەتی چارەسەرە تا ئێستا من هەر ئیمڕۆژ لەگەڵ پزیشکە بەڕێزەکانی ئێوە قسەم کردووە هیچ نیشانەیەکی تایبەتی نوێ نییە بە ڤایرۆسە نوێەکە و هیچ گۆڕانکاریەک لە پرۆتۆکۆڵی چارەسەران نەکراوە و هاوڵاتی تەنانەت پزیشکێکیش کە پسپۆر نەبێت لە بابەتەکە ڕەنگە قەت نەتوانێت بڕیار بدا ئەم نیشانانەت کە کەسێکەتی ئایامە جۆرە نوێەکەی یان جۆرە کانی ترە تەنها شت کە یەکلایی دەکاتەوە پشکنینە و ئێمە پێشتریش هیچ لێدوانێکمان نیە نەوتمان حاڵەت هەیە نەوتمان حاڵەتی گومان لێکراو هەیە چونکە پشکنین یەکلایی دەکاتەوەەکانتان باڵێ تاکیتەکانمان بۆ پشکنینمان کردووە و ئێستا ئێمە بە پشکنینەکان گەشتینە ئەوەی کە بە فعلی حاڵەتەکە هەیە و زۆریشە و ڕەنگە ژمە زۆرینەی ئەوانی کە بە پۆزتە ڤێن و هەڵگری جۆرە نوێەکە بن و هەر ئەمەش وەکارە بۆی بەو خێراییە ئامارەکان لە ماوەی دەڕۆژێکدا زۆر زۆر بەرز ببێتەوانێ و تەنها ئامار ئەوە نییە وەک ئاماژەم پێدا تۆ ناو نەخۆشخانەکانە پڕبوون بەشی چاودێری چڕ پڕبووە ئاماری مردنت زیادی کردووە واتە نەخۆشخانە ئەهلەکانە پڕبووە بەڵێ کە تایبەتن بە هیچ چاودێری چڕ
لبرو اما اماجه بو تو لهيج نقطه لنقطه كان نيه كجيد الخوشي ببلي نخير وانيه بو من داوا كارم لهاولات يعني كبابن بن وكسك خوشي كتيبت راستا ببي او زانستي كباس كراو كدو جمك وردكريتو برغريته بلام اگر اما بميجوي كورونا برينو ولا ماوي ام صالو سيمان وشوارمان كبوني هي گۆڕانکاری لە بڕیارەکان گۆڕانکاری لە لانەزانستیەکەی زۆر هاتووە و زۆر جارشتەکان 180 پلە عەکسی ئەوە بۆ کە پێشتر وتراوە لەبەرەوە دەبێت ئێمە ئەوەی کە زۆر ڕوونە یعنی ئێمە من بە هاوڵاتی دەڵێم کە دڵنیاین لێی تۆ بەبەستنی ماسک و نەچوونە ناو قەرەباڵغی تۆ ڕێگریەکەی لەوەی کە ئەگەر بە توشبوونی ڤایرۆسی کۆرۆنا کەم بکەیتەوە لە هەموو جۆرەکانی لەبەرەوە ئەمە ڕوونە و ئەمە هیچ بابەتی مناقەشە نیە بەڵام ئایا من دووشەمی پێکوتم وەرگرتووە سەد لە سەد بەرگری مێ ڕەنگە من دووشەمەکە لە مانی مەسەلەن 9 مانی دواوەرم گرتبێ ئێستاوە ئەوڕۆم من لە مانی هەشتا 6 مانگ تاواکەم ئایا دوای 6 مانگەکە بەرگریم هەیە باور کە ئەمانە هەمووی بابەتی نوێن و زانستی نوێن و بابەتی پێکوتە بابەتێکی زانستی وردە یعنی سەد لە سەدەوە نیە کە خۆی کوتی لاری تەندروستیش فریە ناکەوێت کە بگات بەم زانیارانە بە زووی کاتی ئەوێ يعني ئێمە بۆ زۆر تاکید لەسەر ڕێکارەکەینەوە و لەگەڵ ئەوشا تاکید لە وەرگرتنی پێکوتەشەکەینەوە خۆ من ئەوە نیە بڵێم ئەحمێد یان گرنگی پێکوتەکەمەکەینەوانێ بەڵام گرنگە ئێمە هەموومان گشتگیر بین کە ڕێکار چکە ئەگەر تۆ سێری ئامارەکانی وەرگرتنی پێکوتە بکەی لە سنووری هەرێمی کوردستان بەراورد بە ڕێژە کەی کە من بەوردی هەمووی لانیە بەڵام کەمە بەڕاستیکەم ڕێژێکی زۆر زۆر کەمە ینی ڕەنگە تۆ کە چیتە شوێنێکی ئامە و ڕەنگە هەمووی دەکەس خۆی کوتی وەکو دەوترێت تا ئێستا نەگەیشتۆتە لە سەتا ئەو 21 کە بڕیار بوو ئەم ساڵ کۆتایی پێبێت یانی چکوازم تا ئێستا سەتا 9 ڕۆشتووە بەڵێ لەبەر ئەوە ئەمە ئەگەر تۆ ئەمەکە ینی تۆ بە پێکوتە ینی نەک نەوتوانی و ڕەنگە کاتێکی زۆر زیاتری بێ بڵێ من بە پێکوتە ئەگەر بەرگری هەمیشەیش دروستکە دۆخەکە کۆنتڕۆڵەکەم بەڵام ڕێکاری خۆپارێزی ئەرکێکی تاکە هەموو کەس لە شوێنی خۆیەوە دەتوانێت جێبەجێ بکات و بەڕاستی ئێمەش ئەیڵێمەوە کەرتی تەندروستی تواناکەی سنووردار بە مانای ئەوەنی ئێمە تواناکەمان کەمە بەڵام توانای ئێمە خستومانەتە ڕوو و پێشتریش بەرکەوتنمان لەگەڵم ڤایرۆسە هەبوو کە ئامارەکان خێرا هەڵکشاو لە دۆخی مەترسیداردا بووین و هاوڵاتیانیش بە شەفافی بینیوانە نەتیجەکە چۆن بووە بۆیە منداواکارم لە هاوڵاتیان کە جاری تر ئەمە ڕوو نەداتەوە و بەشێکی ئەرکی کەرتی تەندروستیە زۆر جار کەسێری ڤایرۆسی کۆرۆنا ئەکرێ بەس کەرتی تەندروستی دەبینرێ ینی بە سوپاسەوە دەستخۆش بۆ ئێ و کەناڵی کورسات کە ئیمڕۆ بەرنامەکە زۆر بەجوانی کردی ینی ئەرکی لانی هەموو پەیوەندیدارەکانە کە بەشدار بن لەم بابەتە ئێمە ئەوی لەسەرمانە ڕێنماییە و ئامادەکاریە بۆ چارەسەرکردن بابەتەکانی تر دەبێت لایانی پەیوەندیدار هاوکارمان بن بۆ ی جێبەجێ بکەین و هیچ خەمسارێک نەبێت لەلایەن هیچ لایەنێکی پەیوەندیدارەوە چونکە لە کۆتایی ئەوی زەرەرمەن دەبێت هاوڵاتیە کوتاکێکی ئەم نیشتیمانەیە بۆیە من ئومێدەوارم دوای جەژن ئەوەی کە ڕوویە لە جەژنی ڕەمەزانی پار و ساڵی ڕابردوودا لە جەژنەکانە و دوای قەرەباڵغیەکان دووبارە نەبێتەوە و من ئەوەی کە دەبینرێ ئێستا سەرەتای دەستپێکی قۆناغە مەترسیدارەکەیە شەپۆلە مەترسیدارەکەیە و دڵنیام ئامارەکان بەداخۆی لێم لە چەند ڕۆژی ڕابردوو هەر بەبەرزی دەمێنێتەوە و زیادیش دەکات و کە تۆ نەخۆشخانەت پڕ بوو ژمارەیان لە دەستانە زیاکە لەبەرەوەی ئیستیحقاقی تەواوی تەندروستی ناتوانانی بێ بە نەخۆش من پێتەڵم ئەم ساتی من لێرە داینیشتوون زیاد لە چەندین نەخۆش پێویستیان بە چاودێری وردە و شوێن نییە کە بۆیان دابین کەی نە لە حکومی نە لە هەلی لەبەرەوەمە بابەتێکە ئیتر ئەو پەڕی مەترسیە گرنگەوەی ئەم قۆناغە مەترسی ئەگەر هاوکار بن هەموو لایانی پەیوەندیدار و هاوڵاتیان ڕاستە فترێکی زەمەنی ئەخیانێت لەبەرەوەی پابەند نەمونونەکە لە پێشترە ڕوویداوە بەڵام ڕەنگە لە فترێکی زەمەنی کەما زیاتر کەمتر بێتەوە خوارێ ئامارەکان و درێژە نەکێشێن بابەتە دکتۆریا دوڵێم نەمەوێ ینی هەر بۆ هاوڵاتیانیش ڕوون بێت چکە بەڕاستی ئێستا خۆ دەزانی وەرزی گەرمایە و ئێمە لە هاویندان ینی جۆرێک لە نەخۆشیەکانی وەرزی نییە لە ینی گەرمایەدا ئەوەی کە هەیە ئەم نیشانانەی دەلتا چییە هەر نیشانەکانی ڕابردووە کە کۆرۆنا هەبوو و ئەو کەسانەشی کە توش ئەبن ینی هەموو جۆرەکانی تەمە نەگرێتەوە بێگومان ئێمە ئەگەر سەرنجەی لە سەرتاوە جۆرەکانی تر منداڵ توش نابوو یانەتوانین بڵین مناڵ توش دەبوو بەڵام نیشانەکانی تێدا سادە بوو ئەو بوو کە جۆرەکانی تری هاتنا بەڕێزان بەڕێبەری نەخۆشخانی مناڵان باسی کرد کە چەندین حاڵەت تۆمار کرا و داخل کراون و ئەتوانم بڵێم لە ئێستادا ئەگەر نیشانەکان باسکەی نیشانێکی نوێ نییە ڕەنگە هەموو ئەو نیشانانە بێ لەگەڵ پەتایەکی لە وەرزی سەرمایەبوونی هەیە گۆڕانکاری ڕووی نەدابێ ڕەنگە هەندێک گۆڕانکاری زۆر ور دەبێ من بۆ زۆر جار ئەوە وتووە دەبێت هاوڵاتی پزیشک بڕیاری لێبدا نابێت خۆی بڕیار بدا تەنانە من ئێستا کە پزیشکم سپۆرەکەم لەو بابەتانی ئەگەر نیشانەم هەبێ ئەگەر کەسێکی دەرەجەیەکم نیشانەیە بێ قەت خۆم ناڵم ئەمە پەتای وەرزیە یانەمەیە
ڕاستە خۆیان سەردانی پزیشکیەکەیان پەیوەندی بە پزیشکیەکەوە دەکەم کە دەڵێم ئایام نیشانانەوەیە. دڵنیاشم لە ئێستادا بە تایبەتی لەم وەرزەدا کە وەرزی گەرمایە و بێگومان هیچ نیشانەیەک بوونی نیە یان هیچ پەتایەکی وەرزی بوونی نیە کە تایبەت بێ بە کۆندامی هەناسەدان. بۆیە دەبێت هاوڵاتی لە کاتی بوونی هەر نیشانەیەکدا لە سەرەتاوە دەتوانێت تەنها بە جێبەجێی ڕێنمایەکان چاک بێتەوە. خۆ ئێمە زۆرینەی حاڵەتەکانیش کە تۆمارەکرا لە ڕابردوشدا توان بڵێم بەشێکی زۆری نیشانەکانی کەم یاخود مامناوەند بوو، بەشێکی ئەڕۆشتە ئەوی کە لە نەخۆشخانە پێویستی پێی بێ. بەڵام لە ئێستادا لەبەرەوەی خەمساردی هاوڵاتی هەیە بەداخەوە هاوڵاتیەکان ئێستا کە سەردانی نەخۆشخانەکانی تایبەتەکەن بە کۆرۆنا لە شاری سلێمانی باری تەندروستیان تەواو تێکچو ئینجیانە. یعنی ئەمە هۆکارەکەیە کە ڕێژەی مردنی بەرزکردێتەوە بێگومان. خۆی پابەند نمونەکە توشبوون زیادەکات. خەمساردی هاوڵاتی ژمارەیەوانی ناو نەخۆشخانە زیادەکە کە داخڵە بن و باری تەندروستیان ناجێگیرە بێ، بێگومان هەموو نەخۆشیەکیش لە زانستی پزیشکی داگە لە قۆناغەکانی سەرەتا بێ چارەسەری ئاسانتر و کاتی کەمتر دەوێ و ڕەنگە پێویستی بە چەند ڕێنمایەکی سادە و چەند چارەسەرێکی سادە بێت. دکتۆر، من کاتم زۆر کەمەوە، بەڵام یەک پرسیاری کاکەم لەسەر تای خوێنبەربوون. ئێستا نازانم هەندی حاڵەت هەیە لە عێراق، لە هەرێمی کوردستان شتێکی وا هەیە و مەترسی گواستنەوەی هەیە. ئەم جۆرە بەڵێ ئێستا وەکو ئەعلان کراوە لە هەندێک جۆر هەیە، بەڵام لە هەرێمی کوردستان تا ئێستا هیچ لەو جۆرە نەخۆشیە تۆمار نەکراوە و ئەمە حاڵەتێک ئەمە نوێنی ئەمە پێشتری شەبووە. ڕاستە ژمارە یاخود پەتاکە بە شێوازێکی گشتی کەم بۆتەوانێت لە جیهاندا ڕەنگە حاڵەتەکان زۆر نەبن، بەڵام ئەوەی ئێمە لەسەرمانە ڕێکارەکان هەردەقی ئەگەر خوانەخواسە حاڵەت ئەبێت دەبێت و من ترسم نییە لەوەی کە ئەمە لە هەرێمی کوردستان ڕوودا، چکە پێشتریش لە خواری عێراق بوونی هەبوو، بەڵام هەرێمی کوردستان بەو شێوازە بوونی. بێگومان حاڵەتێکی ئەتوانم بڵێم زانستی وردە و ڕەنگە پێویستی بە چاودێری چڕی وردە بێ هی پزیشکی، بەڵام من هیوادارم لە ئێستا کە کۆرۆنا هەیەم حاڵەتەش ڕوو نەدات. ئەوەی ئێمە ئێستا گرنگە لەسەرمان ئەوەی هاوڵاتی هاوکارمان بێ، باوەڕکە ئەگەر هاوڵاتی پابەندی ڕێکاری خۆپارێزی بێ لە چەندین جۆری تری پەتاو بڵاوبوونەوە پارێزێت. ئەگەر تۆ دیقەت بی لە ماوەی سەرەتای ئەم ساڵدا کە گەرما هات پابەند بوون تا ئاستی خراپ نەبوو، بەڵام کە پابندبوونی هاوڵاتیان سفر بۆ سکوتن و ڕشانۆش جاری کە زیاتر دەوانێت و لە ناو نەخۆشخانەکانە زۆر بوانێت، بەڵام ئەگەر سەیری بەراوردی کەین بە پار بەو شێوازە زۆرەی ئەم ساڵ سکوتن و ڕشانۆ بڵاوبوونەوە نەبوو. لەبەرەوەی ڕێکاری خۆپارێزی لە ساڵی 2020دا زۆر تونتر و هەروەها هاوڵاتی زیاتر پابند بوو، بۆیە ئەم ڕێکارە خۆپارێزیانە بە دوورمان دەگرێت لە هەموو جۆرەکانی پەتای وەرزی یاخود هەر پەتایەکی تر کە بوونی هەبێت لە ناوچەکە لەسەر و هەموو شیانەوە بابەتی کۆرۆنایە، چونکە زۆر خێرا هەڵدەکشێ و ئێمەش ئەوی لە توانامان دابێت دڵنیای دەدەین بە هاوڵاتیان جێبەجێی دەکەین. بەڵام بەڕاستی ئەگەر هاوڵاتی هاوکار نەبێ و لایانی پەیوەندیداریش هاوکار نەبێ، ئێمەش ڕەنگە بەرامبەر بەم شەڕە و بەم جۆرە ڤایرۆسە بەڕاستی بەڕاشکاوی دەڵێم تووشی فەشەل و کەوتن بین بەرامبەر. من پرسیار زۆر مابوو، بەڵام کاتمان تەواو بوو. زۆر زۆر سوپاس بۆ برایزیزم دکتۆر یاد نەقشبەندی و تەبێژی تەندروستی سلێمانی کە لە بەرنامەی پانۆراما لەگەڵ مابوو. سوپاس دەکەم دکتۆر. سوپاس بۆ ئێوە، دەستان خۆش. سوپاس. بەڵێ، بینەرانی بەڕێز، ئەڵقێم شەوی پانۆراماتان پێشکەش کرا. هیوادارم هەمیشە ساغ و تەندروست باش بن، تکایە ڕێکارەکان پێی ڕوو بکەن. جەژنیشتان پیرۆز بێ. خواتان لەگەڵ.